دومین کۆنگرەی زانستی جیهانی کورد لە شاری هەولێری پێتەختی هەرێمی کوردستان ئەمڕۆ دەست بەکارەکانی دەکات. لەسەر چۆنیەتی بەڕێوەچوونی ئەم کۆنگرەیە ڕەحیمی ڕەشیدی ڕۆژنامەنووس لەسەر هێڵی تەلەفۆنە تا زانیاری زیاترمان بداتێ. کاگ ڕەحیم، ئەو کاتت باش. کاتخەباتی بەرەز و کاتستان باش و ماندوو نەبوون لە خزمەتاندا. سواس دەکەم. کاگرەحیم، دەکرێت لەسەر دیارەوە نووسراوە ئەو هەواڵە دەڵێت دوو هەمین کۆنگرەیە، لە دەکرێت لەسەر کۆنگرێ باسمان بۆ بکەی بزانین مۆزوعەکە چییە؟ بەڵێ، دیارە لە پێشدادا من داوای لێ بردم کەم لێەوە کە بڕیار بوو فیلم و وێنەتان بۆ بەڕێ بکەم، بەڵام بەداخەوە بەهۆی خاوی ئینتەرنێت لێرەوە هێڵی ئینتەرنێت ئەو شتانە نەتوانرا بگەن. هەر وەکو باسان کرد کە ئەمە دووەمین کۆنگرەی زانستی جیهانی یان نێونەتەوەیی کوردە کە لە هەولێری پایتەختی هەرێمی کوردستان ڕۆژەی 11 مانگ تا 15 مانگ بەڕێوە دەچێت. یەکەمین کۆنگرە بە ساڵی 2011 کە بە دەست پێشخەری ئاکادیمیای جیهانی پلاندانان بۆ تەندروستی لە ڕاستیدا کە سەرۆکەکەی کوردەوە دکتۆر ئالانی دیلانیە لە شاری بەرنامی وڵاتی هولەند پێکات و لەوێ کتێبێک چاپ بوو کە بەرهەمی بەشێکی زۆر لە ئاکادمیسیێن و زانستپەروەرانی سەراسەری دنیایە کە لەوێدا 20 کورد وتاری زانستی و ئاکادمی چا نووسیوە و ئەوەیەکێک لەلایەن بڵاوکراوە بەنێو دەنگەکانی دنیا کە بنکەکەی لە ئەمریکا و لە واشنگتۆن هەڵکەوتووە بڵاو کراوەتەوە. دووهەمین کۆنگرەکە کە بە هاوکاری لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان پێکاتووە، پتر لە 300 کەس لە پسپۆڕانی بوارە جیاجیاکانی لە سەراسەری دنیاوە، لە ئوسترالیا، لە ئەفریقاوە، لە ئەمریکا و لە کانادا و لە ئەوروپاوە بانکێش کراون و لە ڕاستیدا ئەوڕۆ هەر لە بنکەی پەیوەندیەکانی دەرەوەی حکوومەتی هەرێمی کوردستان بەڕێز دکتۆر ئالان دیلانی و فەلاح مستەفا بەرپرسی پەیوەندیەکانی دەرەوەی حکوومەتی هەرێمی کوردستان کۆنگرەیەکی ڕۆژنامەوانیان گرێدا و لەو کۆنگرە ڕۆژنامەوانیەدا کە بە بەشداری کۆمەڵێک لە میدیاکارانی بەرچاو رادیۆ و تەلەڤیزیۆن و ڕۆژنامەکان و ڕۆژنامە نووسانی بوارە جیاجیاکان تێیدا بەشدار بوون، لایەنە جیاجیاکانی ئەو پرسیان شی کردەوە و باسیان لە گرنگی و ئەهمیەت و بایەخی ئەو کۆنگرێ کرد. سبەینێ بەڕێ سەرۆکی هەرێمی کوردستان بە فەرمی کۆنگرەکە دەکاتەوە و لەوێ ئەو کتێبانە پێشکەش بۆ و بە سەرۆک وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان بەڕێز نەچیروان بارزانی دەکرێت. پێویستە بڵێم کە تەنیا کورد لەو 300 کەسە نین، بەڵکو پشپۆڕانی بوارە جیاجیاکان و مامۆستایانی زانستکا و ئاکادمیسیێنی جۆر بە جۆر لە سەراسەری دنیا و خارجی وەک ئەمریکای و خەڵکی ئوسترالیا و خەڵکی ئەوروپایی کە کەسانی زۆر بەناو دەنگن بۆ کۆنگرێ بانکێش کراون و وتاریان دەبێ و سەردێر و یا دروشمی سەرەکی کۆنگرەکەش زانست و کولتور بۆ پێشکەوتنی کوردستانە. ئەوەندەی کە من بەشێک لەوانم بینیوە لە پەرلەمانتاران، لە میدیاکاران، هەموویان بە بایەخێکی زۆرەوە لە هەرێمی کوردستان دەڕوانن لەو پێشمانەی کە لە هەرێمی کوردستان داهاتوەتاراوە. پێویستەوەش بڵێم کە کۆمەڵێکی بەرچاو لە کوردەکانی ڕۆژهەڵاتی کوردستان، دیارە کوردەکانی هەموو هەر چوارپاشەی کوردستان، نەکرد چوارپاشەی کوردستان، بەڵکو ئاکادمیسیێن زانستپەروەران لە سەراسەری دنیادا، لە ئاستی دنیادا بانگێش کراون، بەڵام کۆمەڵێکی بەرچاویش لە زانستپەروەران و ئاکادمیسیێنی کوردی ئێران یا ئەوانەی کە هەر کەس لە بواری پیشەکەی خۆیدا پسپۆری لێزانیەکی هەیە بۆ کۆنگرێ بانگێش کراوە تا زانستی خۆیان، تا تەجروبەی خۆیان بخەنە خزمەتی پێشکەوتنی زیاتری هەرێمی کوردستان. بەڵێ کاگرەحیم، باست کرد مۆزوعەکە پێشتر سەردێری تەندروستی هەبوو، ئێستا باسی زانستی ئەو باسە بەو بەربڵاویە. دواتر چۆن دەرەنجامێکی دەبێت؟ ئایا ئاکادمیەکان بەدوای دادەستنەوە یا هەر لێرە کۆنگرەکە تەواو دەبێت و ئەو بابەتانەی کە دەخێنرێنەوە دواتر بەدواچوونی بەسەردا دەکرێت یان نا؟ بە هەر ئەو لێژنەیە ئەو باب بڵێین ئاکادمیای جیهانی پلاندانان بۆ تەندروستی بە هەر لەو حەوتودا پلانێکی پێشکەش بە باکووری ئەفریقا کردووە کە بە پرۆژەکەش ناوی نلسۆن مەندێلایە کە زیاتر لە 1 ملیارد یۆرۆی بۆ پەرخان کراوە. مەبەستەکە ئەوەیە
برێکی لەو چەشمە هەر یەک لەبواری ئەوەیدا بۆ وێنە ڕاگەیاندن و دەوڵەتی نەتەوەی یەک دێ لەسەر کشت و کاڵ قسە دەکا، یەک دێ لەسەر بوارەکە کشتکەوتنی پزیشکی قسە دەکا، یەک دێ لەسەر جادە و ڕێگاوبان قسە دەکا، یەک دێ لەسەر کۆمەڵناسی قسە دەکا، یەک دێ لەسەر ئینجیئۆکان و چۆنیەتی گەشە و پێشکەوتنی ئەوانە، یەک دێ لەسەر کاریگەری مەسەلەن ڕاگەیاندن لەسەر کۆمەڵگاکە. هەموو ئەوانە دوایی دەکرێنە دیکۆمێن دیکۆمێن دەکرێن و بە ڕەنگە بەشێکی زۆر لەو پسپۆرانە لێرە داوای کاریان لێ بکرێت لە هەرێمی کوردستاندا ژیانیان بۆ دابین بکرێ بۆ ئەوەی زانستەکەی خۆیان بە شێوەیەکی دیارتر بخەنە خزمەت پێشکەوتنی فتری هەرێمی کوردستانەوە. دەبێت چاوەڕوانی ئەوە بین کە ئەوەی کە بینیومە بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان زۆر لێبراون کە لە ئەزموون و لە توانە و لە لێهاتووی ئەو خەڵکانە کەڵک وەربگرن ئەوەندەی کە بەرپرسانی جۆر بەجۆر بۆ خۆشم بینیومە لەو یەک دوو ڕۆژەدا لە هەولێری پایتەخت هەموویان زۆر بە جددی و بە شێلگیری باز لەوە دەکەن کە دەبێ ئاکادمیسیێنی کورد دەبێ زانستپەروەرانی کورد دەبێ و کەسانی کە هەر یەک لە بوارێکدا لە ڕاستیدا جا موهەندیسن جا دکتورن جا وەرزشکارن جا مامۆستای زانستکە سەرنجیان ڕاستێ ڕێزیان لێبگیرێەوە میدیاکارن یا ڕۆژنامەوانن بێنە هەرێمی کوردستان بۆ ئەوەی بتوانن هەرکەس لە بوارێکدا خزمەتی ئەزموونی هەرێمی کوردستان تا من پێم بەو لێبراویی کە دەیبینم و بەو هاوکاریی کە لە بینی حکوومەتی هەرێم و ئەو ناوەندەدا دروست بووە ئەوە خزمەتی پێشکەوتنی هەرێمی کوردستان دەکا و لە داهاتیشدا دەتوانین چاودێری ئەو پرۆسەیە بکەین و بزانین وەڵامەکەی چی دەبێت. بەڵێ کاگر هەم دووبارە بۆ زیاتر ڕوونبوونی مۆبا بەتە ئایا ئەم مۆزوع باس لەوەی دەکات کە لەباری زانستیەوە چۆن بووە، چۆن هەیە یا چۆن دەبێ، یا ئەوە ئەگەر باسی هەرسێکیان دەکات پەیوەندی وسیانە چۆن پێکەوە ڕێک دەخست دەخسترێت بۆ دواتر. هیچ گومانتان لەوەدا نەبێ. ئەوە پرسیارێکی زۆر زۆر بەجێکا خەراتی بەڕێت. کۆمەلگا بۆ ئەوەی پێشکەوێ دەبێت لە هەموو ئاستەکاندا پێشکەوێ. ئێستا بۆ وێنە دەبینی باوەیکی بە ئینگلیسی دەڵێ کۆنستراکشن یا چاکسازی یا بنیاتنانەوە لە هەموو شوێنێکی هەرێمی کوردستان تۆ دەبینی ئەو پرۆسە زۆر بە بەربڵاوی دەچێتە پێشێ. بەڵام دەبینی ئاستی کولتوریەکە لە ئاستی پێشکەوتنەکەی هەرێمی کوردستان دانیە. دەبینی بە سەدان بینا بە ئاسماندا چووە، بەڵام جاتەوبان باشە بە ڕێک و پێچیە، بەڵام لێخوڕینی سیارە و ماشێنەکان لەو بوارەدا ئاستی ئەو پێشکەوتنە دانیە. بۆی ئەگەر هەموو ئەو بوارانە و هەموو ئەو تایبەتمەندیانە هەموو ئەو میکانیزمانی کە وەک لە پرسیارەکەی ئێوەشدا ئاماژەتان پێکرد پێکەوە و هاوتەراز و هاوتەری بنەچنە پێشێ، لایەنێکی هەر کلێنێکی تێدا دەبێ و لەق دەبێ و بە باوەڕی منیش دەسەڵاتدارانی هەرێمی کوردستان گەیشتوونەتە ئەو دەرەنجامەی کە دەبێ ئاستی پێشکەوتنی کولتوری زانستی تکنۆلۆژی بە هەموو لایەنەکانی دیکە بکرێن یا لانی کەم لە یەکتر نزیک بکرێنەوە بۆ ئەوەی کە ببێتە کۆمەلگایەکی دوور و کوردستاندا ئیدی بەجێ ئەوەی لەڕێی فلانکە زیاتری ساکەسەوە بیکەنە سیستمێکی وەڵامدەر وەکو وڵاتانی ڕۆژاوایی. ئەگەر مێژووی دەوڵەتداری سەد ساڵی ڕابردوی بەشێک لە دەوڵەتانی دنیا بە تایبەتی لەو ناوچانە دوای روخانی ئیمپراتۆریەتی عوسمانی و ئاوانە شاولەکەین هەموویان هەر لەو هەر بە قەڵک وەرگرتن لە زانستپەروەران و ئاکادمیسیێن و خەڵکی خاوەن ڕاو تەجروبە و بە ئەزموونی خۆیان توانویانە بەو دەرەنجامانە بگەن و پێشکەوتن لە کۆمەلگاکەی خۆیاندا مسۆگەر کرد. بله زۆر سپاس کاگر رحیم، انشاءالله لە بەرنامەکانی داهاتوودا و سپەی دووی لەزین وردەکاری زیاترمان بۆ ڕێپۆرتاژ دەتوانین بکەین. سپاسان دەکەم حتمەن لەو پەیوەندیدا راپۆرتی تێروتەسەنتەر پێشکەش دەکەین و پێشم خۆشەوە بزانن کە بەخۆشیەوە تیشک تیڤی یەکێک لەو میدیایانەیە یا تا ئەو جێگای منێ ئاگادارم تەنیا میدیای ڕۆژهەڵاتی کوردستانە کە بەفەرمی بۆ گواستنەوەی دەنگ و باسەکانی و کۆنفرانسەکان گەشتکراوە لەگەڵ ئەوەی کە سەدان میدیای نێوخۆی و نێوچێوی نێو نەتەوەی لەوێ حضوریانێ. سپاس بۆ ئێوە هەرمژی. زۆر سپاس ڕەحیمی ڕەشیدی لە هەولێرەوە.